کاتژمێر دوانزەی شەوی ڕابردوو هاوشێوەی شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستان کادیر و ئەندامانی کۆمەڵی ئیسلامی لە خەلیفان بە گوڕووتینەوە بانگەشەی هەڵبژاردنیان بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی دەست پێکرد. ئێمە هەروەکو شوێنەکانی دیکە لەگەر برانمان بگشتی لەگە شوێنەکان بگشتی لە کاتی خۆ لە وەختی خۆ ئامادە بووینە لۆ هەڵواسینی لیستی 104 کۆمەڵی ئیسلامی لە ناو شارۆچکەی خەلیفان لەگەر برانمان بە گەرم و گوڕیەوە ئامادە بووینە. لێرەشەوە دەستخۆشی لە برانەکەین، دەستخۆشی لە جەماوەرەکەین کە جەماوەر زۆر بە گەرم و گوڕیەوە هێشتا کاتی نەهاتووە لۆی پرۆپاگاندا دەست پێ بکات. جەماوەر زۆر بە گەرم و گوڕیەوە پێشوازی لێ کردنیە چاوەڕێی ڕۆژی دەنگدان و ئینتخاباتە لۆی بە گەرم و گوڕی بێتە سەر سندوقی دەنگدانەوە، بە تایبەتیش دەنگ بە کۆمەڵی ئیسلامی بدەن ژمارە 104. کادیران و ئەندامانی کۆمەڵی ئیسلامی لە خەلیفان بە ئومێدەوە لە لیستی کۆمەڵی ئیسلامی دەڕوان و دووپاتی دەکەنەوە. کۆمەڵ هەمیشە لە بەرەی گەلدا بووە و داکۆچی کارێکی سەرسەخت بووە لە مافی هاوڵاتیان، هەر بۆیە شایستەی بەدەستهێنانەوەی متمانەی خەڵکە. لیستی کۆمەڵی ئیسلامی کە شایستەی ئەوەیە پێشی بگۆترێت لیستی هەڵوێست، بەهۆی ئەو هەڵوێستە جوامێرانە و مەردانەی کە لە ڕابردوودا کۆمەڵی ئیسلامی نواندی، هەمیشە لە بەرەی گەلدا بووە، لە بەرەی خەڵکی هەژار دابووە، دیفاعی لە ماف و کەرامەتی خەڵکی هەژار و مرۆڤی کورد کردووە. شایانی ئەوەیە ئەو ناوی لێ بندرێت کە پێی بگۆترێت لیستی هەڵوێست، و لە هەمان کاتیشدا ئەندامانی پەرلەمان لە لیستی کۆمەڵی ئیسلامی لە ڕابردوودا لە فراکسیۆنەکانیان و هەم لە ئەنجومەنی نوێنەرانی عراقیشدا و وەزیرەکانیان لە کابینەی حکوومەتی هەرێمی کوردستاندا گەواهیدەری ئەو ڕاستیان کە زۆر بە دڵسۆزانە و بە شێوازێک کە شایستەی خزمەتکردن بە مرۆڤی کورد بێ بەرگریان لە مافەکانی خەڵک کردووە، هیچ کاتێک نەچوونەتە بەرەی ستەمکار. بەڵێ، ئێمە ژۆکو کادیر و ئەندامانی کۆمەڵی ئیسلامی کوردستان هاتووینە سەر شەقامەکان و دەستمان کردو بە بانگەشەی هەڵبژاردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان، چونکە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ڕابردوو سەلماندوویەتی کە تاکە لیستە و تاکە حیزبەکە دەتوانێت نوێنەرایەتی ڕاستەقینەی خەڵکی هەرێمی کوردستان بکات. بۆیە ئێمە بە دڵخۆشیەکی زۆرەوە، بە گرووتینێکی زۆرەوە هاتووین بانگەشەی هەڵبژاردن بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەین. کادیرانی کۆمەڵی ئیسلامی دەڵێن کۆمەڵ هێزێکی خۆشەویست لای جەماوەری کوردستان و بە گەشبینی و ئومێدەوە لە هەڵبژاردن دەڕوانێت و بەرەو سەرکەوتن هەنگاو دەنێت. گەرموگوڕی یەکەم ساتە وەختی دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردنیش سەلمێنەری متمانە بە خۆبوونی کۆمەڵی ئیسلامی کوردستانە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.